زریکەی مناڵانی بێباچی هەڵەبجە و ئاه و ناڵەی دایکە جەرگ سوتاوەکان و باوکە هێز لە ئەژنۆ براوەکانی هەڵەبجە نەک تەنها حکوومەتێکی دیکتاتۆری عێراقی ڕوخاند بەڵکو دنیای هێنایە لەرزە. دەبینین هەڵەبجە و هەڵەبجەیەکان مانەوە بەسەر بەرزی، بەڵام ئەوەی کە لە ناوچوو دیکتاتۆریەت و تاکەڕەوی بوو لە عێراقدا. ئەوەتانێ بەرهەمی قوربانیانی هەڵەبجە و بەرخۆدانیان عێراقێکی نوێی پێدروستکرا. لێرەدا هەرچی ئێمەی کاربەدەستانی عێراقی نوێ ئەوەیە ئەو ئەقڵیەتە بسڕینەوە کە باوەڕی بە دۆزی ڕەوای خەڵکی کوردستان و ئازادی گەلانی عێراق نییە. ئێمە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق هیچ هەلێک لە دەست نادەین بۆ خزمەتکردنی گەلانی عێراق و بەگشتی وە کوردستان و پارێزگای هەڵەبجەی ئازیز بە تایبەت.